بەناوی خوای گەورە و میهرەبان، ئێمە وەکو ڕێکخراوی بەخشینی خوێن و ژیان کە لە 14 ی یەکی ساڵی 2015 دامەزراوە لە ڕۆژی جیهانی خوێن بەخشان بەم بۆنەیەوە کە ئەمڕۆ ڕۆژی جیهانی خوێن بەخشانە پیرۆزبایی خۆمان لە سەرجەم خوێن بەخشان ئەکەین بە تایبەت خوێن بەخشانی ڕێکخراوی بەخشینی خوێن و ژیان کە هەڵگری ناسنامەی ڕێکخراوەکەن ئەرکی قورسیان لەسەر شانە بە مەبەستی دابینکردنی خوێن بۆ نەخۆشخانەکان بە گشتی و ڕێکخراوی بەخشینی خوێن و ژیان لە 14 ی یەکی ساڵی 2015 بە برین تەنزیمکردنی ئەو خوێنبەخشانە دامەزرا هەر بۆ ئەوەی کە خوێنی پێویست بۆ نەخۆشانە دابین بکە کە لە نەخۆشخانەکان ڕۆژانە پێویستیان بە خوێنە بەو هۆیەوە ئێمە لە بەرامبەر ئەو ئەرکە پیرۆزیان ئەمڕەیەک دەکەینە دیاری بۆ ئەو خوێنبەخشانە لە کە هەڵگری ناسنامەی ڕێکخراوی بەخشینی خوێن و ژیانن. بەڵێ، ڕێکخراوی بەخشینی خوێن و ژیان خاوەنی 2300 ئەندامە، ئەو خوێنبەخشانەی کە ناسنامەیان هەیە و ئەوانەی کە تەنها وەکو خوێنبەخش ناویان تۆمارە زیاتر لە 12000 خوێنبەخش ناوی تۆمارە لەم ڕێکخراوەیە. تا ئێستا زیاتر لە 70000 بتڵ خوێنمان بەخشیوە و زیاتر لە 220 هەڵمەتی خوێنبەخشینیشمان ئەنجام داوە. وەکو دیارە لە بواری تەندروستی خوێن بەخشین ڕۆڵێکی گرنگ ئەبینێ لە کەمکردنەوەی ڕێژەی ئاسن لە خوێندا وە هەروەها هۆکارێکە بۆ چاڵاکردنی سوڕی خوێن وە بەپێی نوێترین توێژینەوە زانستیەکان هۆکارێکی گرنگە بۆ کەمکردنەوەی ڕێژەی توشبوون بە شێرپەنجە بەتایبەت شێرپەنجەی خوێن ئێمە وەکو ئیدارەی سەربەخۆی سۆران وا دیارە بە شێوەیەکی گشت لە نەخۆشخانەی ئاشتی گشتی و هەروە نەخۆشخانەی دایک مناڵانی سۆرانی فێرکاری مانگانە نزیکەی 500 نەشتەرگەری جۆراوجۆر و گەورە ئەنجام ئەدرێ وا دیار لە زۆربەی نەشتەرگەریەکان پێ وا گرنگە کەوا پێش نەشتەرگەری خوێنی بۆ ئامادە بکرێتن و هەندێک جاریش لە کاتی ڕووداوەکان یاخود ئەو ئەو نەخۆشانەی کەوا تووشی شێرپەنجەی خوێن بوون یان خود شێرپەنجەکانی تر و نەخۆشیەکانی تالاسیمیا و یاخود بە هەر هۆکارێک کەوا تووشی کەم خوێنی ئەبن پێویستیان بە دابینکردنی خوێنە لەم ڕووەشەوە ئەم ڕێکخراوە ڕۆڵێکی زۆر گرنگ و کاریگەری بینیوە هەروەها خۆبەخشان بە شێوەیەکی گشتی ڕۆڵێکی گرنگیان بینیوە لە پڕکردنەوەی ئەم بۆشایە و ڕۆڵێکی کارایان بینیوە.